بەناوی خوای گەورە، بەڕێزان ئێستا باسی یەکێک لە فرمانە گرینگەکان دەکەین لە داتا، ئەویش مێرچ فایلس ئەدەت کەیسە، واتە دەمەچکردنی دوو فایل کە هەمان حاڵەت ئەویان هەبی، هەمان متەغێڕیان هەبی، متەغێڕەتەکان تەحریفاتەکانیان وەکو یەک بی، بەڵام تەسەسولیان جیاواز بی، وڵاتە حاڵەتی پرسیار وەڵامدانەوە شتەکانیان جواز بی. بۆ نمونە ئێستا ما دوو گروپمان هەیە، گروپی یەک گروپی دوو، هەردووچیان داتانە، هەرێکە و بە کەیسەکانیان جیاوازە. ئێستا دەمانەوێت هەردووچیان پێکەوە دەمز بکەین. سەرەتا کلیک لەسەر ئۆپن دەکەین، یەکێک لە گروپەکان دەکەینەوە، لێرە لوکین دیسکتۆپ گروپی یەکەم دەکەینەوە، ئۆپن دەکەین. دەبینین ناومان هەیە لەگەر چەند بابەتێک، دەرسێک SPS ئینگلیژی ئینگلیس، SPS ستاتیستیک، ئەو قوتابیە باوەڕ ئەو دەرەجەکانیتی، دەرەجەی نیهاییتی، و دلڤینیش ئەو دەرەجەی نیهاییتی. گروپەکی دیکەشمان هەیە بە هەمان متەغەیر، واتە ناو ئینگلیزی SPS ستاتیستیک، بەڵام شەخسی دیکەنە و دەرەجەکەی دیکەنە. دەمانێت ئەو گروپەش ناوەکانیان لەگەڵ ئێرە بێتە خوارێ، بیکەینە یەک فایل، واتە دەمزی فایل بکەین. سەرەتا بۆ ئەم کارە دەچین کلیک لەسەر داتا دەکەین، پاشان کلیک لەسەر مێرچ فایلز دەکەین، پاشان ئادت کەیس دەکەین. بۆکسێک دەبێتەوە لە خانەی ئەن ئیکسترینەڵ پاسۆرد ستاتیستیک داتا فایل، کلیک لەسەر براوز دەکەین. پاشان گروپی دووەم کە ناوی ترە تەحدید دەکەین، پاشان ئۆپن، پاشان لێرە کۆنتینیو دەکەین، پاشان ئۆکەی دەکەین، چاوەڕێ دەکەین. دەبینین داتایەکەی دەکەینەوە، دەبینین ئەو ناوانە دەمج بووە لەگەر هەمان فایل داتای یەکەم کە گروپی یەکەم تەنها دوو قوتابی بوون، گروپی دووەم کە چار قوتابی بوون، هەموان دەرەجەکانیان بە هەمان دەرسەوە دەمج بوو. ئەمە بابەتێکی گرینگە، ئەگەر چەند فایلێکمان هەبێ دەتوانین پێکەوە دەمزیان بکەین.